بەرپرسی مەڵبەندی دوو یەکێتی لە کەرکووک ڕایدەگەیەنێت. حزبە کوردستانەکان لە سەرئاستی کەرکووک لیژنەیەک پێکدەهێنن بۆ بەدواداچوونی پرسی ڕیفراندۆم و ئاسایکردنەوەی پەیوەندی نێوان لایەن و پێکهاتەکان. ئێمە وەکو حزبە کوردستانەکان داوامان کردووە بە دڕنیاییەوە دەبێت کەرکووک و ئەم ناوچەیانەی تیا بێت. ئەم لیژنەیە کە دروستکراوە مەعنایەوە نییە بۆ تەنیا بۆ ڕیفراندۆم، بۆ تادیەکردنی یان ئیتمینانکردنی پێکهاتەکان تورکمان عەرەب بەوەکانی دیکە و باشتر بوو لەباتیەوە یەکێتی نیشتیمانی کوردستان پارتی دیموکراتی کوردستان گۆڕان ئەوانە بە تەنیا بۆ لای لایەنەکان مرۆڤ وەکو حزبە کوردستانیەکان و تادیە بەنسبەت بە دڕنیاییەوە لە نەخشە ڕێگایەکەی یەکێتی نیشتیمانی کوردستان تاکید لە کارکردنەوەی پەرلەمانەکات و ئەم پرۆسەی ڕیفراندۆم کارێکی پیرۆزە مافێکی خۆمانە. من پێم وایە هەموو خەڵکی کوردستان هەموو لایەنەکان پشتگیری لێکن، بەڵام ئالیەتەکەی بڕیارەی یان پەرلەمانی یان کۆمیتەی هاوبەشە کاری پێدەکات.